لەم شەوانە ئێمە لە نوێژا بە خەتم ئەخوێنین، گەشتینە ئایەتێک لە سوڕەی ڕوم کە ئەفەرمێ ولا تكونوا من المشركين من الذين فرقوا دينهم وكانوا شيعا كل حزب بما لديهم فرحون. من تا ئێستا کەس نەیگرتوم، یعنی بڵێ ئایەتە خوێندەوە معنای چیە و لە کوێ بوو. ئەو 20 ساڵە پێش نوێژیەکەمە بە خەت مەڕۆم لەم سەر بۆ سەر تا ئێستا نەیگرتوم لە نوێژەکە. مناڵێک هات، نەزانم ئاگاتان لێ بوو، مەزانم لەو مناڵە بۆچی وەستان مینە. مناڵێک هات لێرە لەدایک بۆ گەورە بۆ، بەس ئەسڵی عەرەبە، لای خۆمان هاوین دەرسی خوێن. وەستان بی تیشێ، وتم بەڵێ. پرسیارێک چییە؟ تێ سوورەتێ بخوێن؟ دەوتم ڕۆم. تێم ئاەتە ژمارە چەنە کە فەرمێ منيبين إليه واتقوه وأقيموا الصلاة ولا تكونوا من المشركين الذين فرقوا دينهم وكانوا شيعا كل حزب بما لديهم فرحون. ثم ئاەتی سیە تێتوانی بۆ معناکەی خۆی شتێ تێگەشت بوو خوێن عەرەب ما بۆ معناکەم فرقوا دينهم وكانوا شيعا، وتیەوە واتم یعنی تەفرەقەیان کردووە لە دینەکەیانە، لە ڕسول الله صحابە جیابوونەتەوە، بۆ خۆیان گروپ و جەماعەتی تریان دروست کرد. زۆر جوان ئەوە بیر کرد، تێگەشت لە بابەتە. ئەنجا وتی وەکو ئەو عەلەمانەی هەڵواسن فیترەتی پاک یەکسەر تێگا لە شت، فیترەتی پاک یەکسەر شت وەرەگرێ، خۆ هیچی ناوێ بەخۆ. وەڵی مناڵێک وابزانم نەبووە بە 10 ساڵ، دیقەتی ئەو ئاەتەیە ئەو خوێندنەوەکە. یعنی گوناحە تۆ کابرایەکی زل و زەلام و تەمەنێکە کردگەم هەموو ئاەتە بەسەر تا بخوێنرێتەوە نەزانی باس چیە، بەس ئەوە نەدوایی چیتە دەڕادەنگی خۆش دیوتە بڵێ وەڵا ئاەتە زۆران چی بوو کە گوێم لێ بوو لە ئیمامەکە باسیەوەیە کرد و باسیەوەیە کرد، کاریگەری لەسەر بەجێشتم. واڵێ نا، ئەڵێ چی کاریگەر؟ وەڵێ دەنگی کاریگەر بوو، خۆ ناڵێ قورئانە کاریگەر.